عراقی لەلایەن بەریتانیەکان و دامەزریندا کە ئەوکات لە دوای زەنگی یەکەمی جیهانیەوە عێراقیان داگیر کردبوو. ئەمساڵیش بۆ یەک گەرمی سەنگەرەکانی شەڕی دژ بە تیرۆرکە هێزەکانی پێشمەرگە و هێزە منێکانی دیکەی کەرکووک بە هەموو شێوەیەک ڕووبەڕووی تیرۆریستانی داعش دەبنەوە و لاپێناو خاک و نیشتیمان جیهانی خۆیان بەخت دەکەن. پۆلیسی پارێزگای کەرکووک وەکو ڕێزێک بۆ شەهیدانی شەڕی دژ بە تیرۆر بڕیاریدا ساڵیادی دامەزراندنی پۆلیسی عێراق نەکاتەوە و لەو یادەدا هیچ مەراسیم و هەنگێک ڕێکنەخا. پۆلیسی پارێزگای کەرکووک وەک ڕێزێک بۆ شەهیدانی شەڕی دژ بە داعش ساڵیادی دامەزراندنی پۆلیسی عێراق ناکاتەوە. بەڕێوەبەرایەتی گشتی پۆلیسی کەرکووک ڕایگەیاند بەهۆی ئەوەی لێئێستادا لە جەنگی دژ بە داعشدان و هاوڕێ و هاوسەنگەرەکانیان لە پێناو پاراستنی سەرجەم پێکهاتەکانی کەرکووک بەبێ جیاوازی قوربانیان داوە، بڕیاریاندا ئەمساڵ یادی دامەزراندنی پۆلیس نەکەنەوە و هیچ ئاهەنگ و مەراسیمێک بەو بۆنێەوە ڕێک نەخەن. طبيعي امسال لبروا براسي ما وضع كركوك امسال جايا تهديدات داعش هي بوليس كمان زوري لو واجب لقلب رابش مكانو اما يقدو ميسش براسي احترام بو خيني شهيدان او شهيدان كا جاني خوان بخش كرد بو كركوك بو عراق و لبروا يمش احتراما بو شهيدانا هيش احتفال يكون انك دمصان ام هم سال او مناسبه كوابرين يادي دامزراني بوليس لعراق ياد كراوتو بلام ام سال ام كابويا ياد من نكردو ديارا هم رفيق برادر كان من مفيش مرقو هم او پۆلیسانا لە بەرەکانی شەڕن لە هێزی پێشمەرگە و لە هەروەها لە برایانی پۆلیس و کۆمەڵە شەهیدمانداوە. لەبەر ئەوە پێمان باش بوو ئەو مناسبەیە نەکرێ، لەبەر ئەو زروفەی کەوە عێراق و هەرێمش پێهاتێ ئەپەڕێ، ئێمە وامان بە باشزانی کەوە ئەو مەراسیمە نەکەین. پۆلیسی کەرکووک بە پشتیوانی هێزەکانی پێشمەرگەی کوردستان جیاواز لە پۆلیسی چەند پارێزگایەکی عێراق کە لەگەڵ سەرهەڵدانی داعش ناوسەکانیان چۆڵ کرد توانیان لە شارەکەدا بمێننەوە و بەردەوام بن لەسەر ئەرکەکانیان. ئێستاش بە پشتیوانی هێزەکانی پێشمەرگە و ئاسایش پۆلیسی کەرکووک بەردەوامە لە ڕاوەدوونانی تیرۆریستان و پوچەڵکردنەوەی مەرامی گڵاویان. ئێمە بەردەوام ئەبین شەو و ڕۆژ لە مداهەمە و تەفتیشەکانمان لە سوڕانەوەمان ناوشار لەگەڵ برایانی ئاسایشە بە موشتەرەکی و من هاوڵاتیان دڵنیاکەمەوە کە زیاتر هەوڵەدەین نەکو بڵێین ساردبینەوە. یەکەم فەوجی پۆلیسی عێراق لە نۆی یەکی ساڵی 1921 دامەزرا و دوای دیاریکردنی فەرماندەی پۆلیسی پارێزگاکان و تاوەکو ساڵی 1927 بەریتانیەکان ئەرکی مشق و ڕاهێنانی پۆلیسیان لە ئەستۆدا بوو. لە ساڵ 1930 بە پێی ڕێککەوتنی نێوان عێراق و بەریتانیا کەیسی هێزەکانی پۆلیس بە تەواوەتی ڕادەستی عێراقەکان کرایەوە. لە دوای پرۆسی ئازادی عێراقشەوە لە 1-9-2003 جارێکی دیکە هێزەکانی پۆلیس پێکهێنرانەوە. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. دوو ساڵ لەمەوبەر لە ڕۆژێکی